ئەمە دیمەنی تاقە پارکەکەی قەزای سەی سادقە کە ڕۆژ بە ڕۆژ خراپتر دەبێت و هیچ سیمایەکی پارکی تێدا نەماوە. هاوڵاتیان نیگەرانن لەوەی کە ئەم پارکە پەراوێز خراوە و سەرجەم پێداویستیەکانی لەناو چوون و بووە بە لەوەڕگای ئاژەڵان و هیچ پاسەوانێکی نییە. من ئەم دیمەنانە ئەبینم بڕوام پێکە یەعنی لە ناخەوە زۆر ناخ هەژێنە بەڕاستی. شارێکی پەراوێزخراوە، بەڕاستی شارێکە هیچ بەهایەکی ئینسانی و ئەخلاقی و ویژدانی تیا بەدی ناکرێت، چونکە قەزایەک بەو گەورەیە 130,000 نفوس یعنی مانای نییە پارکێک هەبێ بەم شێوازە، ئەمە پارکێک بێ یعنی حسابی بێخاوەنی بۆ کرێ. ئەوەتا من یعنی تاوانی ئەو مناڵە چییە؟ ئەو مناڵە کاتێکە حەز و خۆشی و خولیا و ئارەزووی ئەوەیە لە شاری یارییا ژیان بگوزەرە یانی خۆشیەکانی دەرببڕێت. من ئێستا هاتووم بۆ سەر کەلاوەیەک هاتووم، من هاتووم وێرانەیەک بینم، لە جیاتی ئەوەی مناڵەکانم دڵخۆشکەم مناڵەکانم خەفەتبارە بن. کە ئیسەیە بینی نە پەنجەرەی ماوە، نە درگای ماوە، نە شوێنی خزمەتگوزاری ماوە، زۆر زۆر جوان بوو ئەم پارکە، بڕوا بکە ئەم پارکە لە سلێمانیشا شتی وای تیا نەبوو، بەڵام ئاوای لێهات، حەیف زۆر حەیف بەداخۆ بۆ بەرپرسانی ئەم شارە کە ئاوا ئاوڕیان ناوە لەم پارکە. سەرۆکی شارەوانیی سەیدسادق ئەوەی خستەڕوو کە لەم هەفتەیەدا پارکی گشتیی سەیدسادق دووبارە بنیات دەنرێتەوە و بۆ پارێزگاریکردن لە پارکەکەش هێزی ئەمنی دادەنێین. پارکی گشتی سەیدسادق پاش ئەوەی کێشەیەکی لە دادگا هەبوو، کێشەکە خۆشبەختانە یەکلایی بوویەوە لە بەرژەوەندی شارەوانیمان. پاش ئەوە ئێمە داوامان کرد و بە شێوەی بەکرێدان بۆ ماوەی 4 ساڵ درا بە کەسێک. کەسەکە ماوەیەک هات کاری تیا کرد، بەڵام بە هۆی ئەوەی کە سەلامەتی و security تیا نەبوو، شەوان بە تایبەتی کێشە دروستە بوو بە ناو پارکەکە و ئەو شتانەی کە ئەو کەسە هاتووە چاکی کردووە، دەرگا و کورسی و ئەو جۆرە شتانە هەمووی تێکدرا. لە ئێستادا لەم هەفتەیە ئینشاڵا ئەو هاوڵاتی یەتەوە بۆ چاککردنی پارکەکە و بەتەماین لە ڕێگەی هێزە ئەمنییەکانەوە security دابین بکرێت بۆ پارکەکە بۆ ئەوەی بە شێوەیەکی باش و جوان ئەمجارە دروست بکرێتەوە ان شاء اللە. پارکی گشتیی سەیدسادق لە ساڵی 2010 ەوە بە گوژمەی 2 ملیار دینار دروستکراوە و بەهۆی کەمتەرخەمی لایەنی پەیوەندیدارەوە بەم دۆخە گەیشتووە. ئەمە حاڵی پارکی سەرەکیی قەزایەکە کە ژمارەی دانیشتووانی زیاتر لە 130,000 کەسە. ئێستا هاوڵاتیان بە ناچاری بۆ کات بەسەربردن ڕوو لە دەرەوەی شار دەکەن. سوەی محەمەد، کەناڵی پەیام، سەیدسادق.